ژمارەیەکی زۆر لەو کوردە یەزیدیانەی کە بەهۆی زوڵم و زۆری داگیرکەرانی کوردستانەوە پەڕێوەی هەندەران بوون ژمارەیەکی زۆریان لە وڵاتی سوێد نیشتەجێن. ئەمڕۆ لێرە لە شاری بۆرلینگەی وڵاتی سوێدین بۆ ئەوەی بەشداری بکەین لە جێژن و خۆشی کوردە یەزیدیەکانمان کە بە بۆنەی جێژنی ڕۆژووی ئێزی لەم شارە کۆبوونەتەوە و جێژن بەڕێوە دەبن. با پێکەوە سەرێک بدەین و لە ئاهەنگەکەیاندا بەشداری بکەین. ئەز دخوازم بەری هەر تشتی بەری کۆمیلانە وێ کۆمبونێم بکەن. ئەز دخوازم وێ جێژنێ ژی دل و جان پیرۆز بکەم، بەس نەتەنێ لوە. ئەز دخوازم وێ جێژنێ لە هەر شەهیدێ کوت بەر وێ دۆزێ دەچویە. ئەز دخوازم وێ جێژنێ ژی بۆی 750 شەهیدی شنگالێ، ژی بۆی مالباتێ وە، ژی بۆی مالباتێ کوت بەر وی ملتی و بروی آزادی ده جیان خوشدستانا. از دخوازم وی جشنه جزل و جان پیروز بکم. گەلی کورد گەلێکی دەوڵەمەندە لە زۆر بواردە بۆ وێنە لە ئاینەکاندا. ئاینی یەزیدیش یەکێکی دیکە لەو ئاینانەیە کە ژمارەیەکی بەرچاو لە کوردە یەزیدیەکانمان لە کوردستان پەیڕەوی لێ دەکەن. زۆربەی کوردە یەزیدیەکان لە باشووری کوردستان، باکووری کوردستان، ڕۆژاوای کوردستان و هەروەها ژمارەیەکیشیان لە ناوچەی کوردنشینی ئەرمەنستان و دەوروبەری گورجستان نیشتەجێن و ژمارەیەکیشیان پەڕێوەی وڵاتانی ئەوروپایی بوون. لە شاری بۆرلینگەی وڵاتی سوێد ژمارەیەکی بەرچاو لە کوردە یەزیدیەکان ژیان بەسەر دەبەن. بە بۆنەی یەکێک لە کۆنترین جێژنەکانیان کە پێی دەڵێن جێژنی ڕۆژووی ئێزی بە بەشداری ژمارەیەک لە کەسایەتیە سوئیدیەکانی ئەو شارە و هەروەها فەلەکناز ئۆجا ئەندام پەرلەمانی یەکێتی ئەوروپا لە دەوری یەک کۆبوونەتەوە بۆ بەڕێوەبردن و پیرۆزکردنی ئەو ئاهەنگە. کوردنی زیدی دەربازبوونی خودە دی دیروکا خودە هەفتەی چار فەرمان دەربازکردن. گەلێک کۆچبەری زوڵم ئیش پیشاندن. لێ بە لێ کوردنی زیدی سەرێ خۆ دان، دەڤ ژی ئاخە خۆ، دەڤ ژی دینێ خۆ بەرنەدان. ئەو ژی مەساجێکی گەلێکی گرنگە کە کوردنی ئێزیدی دی ڤان شاهیە دێ بە تایبەت کو لە دیاسپۆرای دژین ژی لالەشە نورانی ژی چیایی شەنگالێ دوور بن، ئیرۆ لە ئاوروپا وێ جێژنە خۆ پیرۆزکە خوادی دەردکەون. شتێکی گەلێکی پیرۆزی و گرنگە. پێویستە ئێمە ژی بۆی پێشە ڕۆژە زارۆکێن خۆ ژی بۆی خوادی دەرکەتنە دینی ئێزیتاتیێ، ژی بۆی خوادی دەرکەتنە لە نەتەوە گەلی کورد زێدەتر ئێمە هەڤرە ئیتتیفاق بن، یەکێتیە خۆ چێ بکەن. ژی بەر کو ژی هەر دەمێ زێدەتر پێویستیە گەلی کورد بە یەکێتی و براتیە. ژی بەر وێژی ئێز دەبێژم ئەڤ ڕۆژ ڕۆژێکی گەلێکی پیرۆزە. از گل خیرات ناوت کم و از دشن همو ایزی افیروزی کمی تیره وید عراقی و دشن مالا خو یا دفیره خو با پیره خو محمد خو خالد خو یا خسوا خو خزور خو یا همو ایزی و یا و یا همو کم از خیرات ناوت کم و دشن ایزی اخرا پیروز کم و دایبت یا دای کباب خو بچما چاوی وان و دشن هم پیروزی کم و ئیرۆ ڕۆژ عیدامە ڕۆژیایە و ئەم گەلەکەی پۆشین و سعیدا هەر چار پارچێت کوردستانێت ئێزدیا و کوردە هەمگا پیرۆز بکەم و ئیشەڵە هەر پێشکەفتی بین و ئیشەڵە مۆسا عیدا خۆش بکەینە دەوڵەتا کوردستانێشی و ئیرۆ عیدامەیە و ئەمت خوازن وەکی کەیفامە و هەموو ملەتێمە هاتیە برە و
وملاتي ما برامات كردوات نيرا وكام قالت كي فوشين ام قالك سباسيا وات كان هاري كاريا وكري ونهاتي نفر نجيكي دو سي ساعات هون توري فرن ونهاتي نوريكي شاي بيبا فريوان وهاتي نفر ام قالك شوات ممنونين سباسيا وات كي لزور لاينا كان دا تشكي روش بيروزا لا يزيد يكانيش تشكي روش زور پر بايخو بيروزا هر وك خوين لججنا كان دا اماجيان بيدا اوان لسال دا لمانگی دوازده زاینی سه روش بروشو دبنو روشی چوارم که دبه بکات روشی هینی ججن دگره دست پیکس ججن دای کواب خل عراقی پیروست که مهمی ملت ازدی انشاءالله هر سال بخیر و خوشی بکن سر مهمی دا بله اف ججنش بوی بری نهاب چند هزارت سالا وگن بیجن میجون نبو تاریخ تشکک نتاتا نویسان الوی دمه دا دهات و دبو تاریو برف و باران و تشته و سطحات اجبر هنده افروژه هاد نکرین از دیمه توی چاخه گوت اگر حسا چو روش نما جیان نابا دخل و دان نابا جیان بی روش نابا تشتک نابا بی روش مرم اوی هنده از دید ما بان هر سی روشه خواهیدنا خود دیو با خود دعا کرین گوت نیا ربی تروژه ما بزفرینی و جارگا دی اف انسان و اف دخل و دان هر تشتید ما وکی بره بزفرن بله او بوسی روژا روژی گردن و خواهیدن خود روژا این شفق روژ درکت و هر تشت وگی بره زفری و دخل و دان و هر تشت تمام بون انوان سی روژی ها گرن به خاطر خدای روژی لفه حیوه دوازده ده روژ ام بیجن خییدی یعنی روژ نهاد دیار نبو ام فکر خوا عقیده خوا ام روژ پریز بون جمر را بو خدای خوا روژی را ما سی روژا نان نخوار و ما خوشوان را دشکنان دو دعا و دروزه ما کرن و ما هیدی جو خدای کرن روش ما بزفر را چنگو روش جانا روش جانا بشر پر روش دروزه با کسکاتی روح همیتش بر روش آبایا ایجاش بر هندی پشتی سی روش ما کرن پشتی سی روش خواه ما گرتن روش درکد روش چاره روش درکد ملوی روشی مرابو کره عید و امچون مال ها بودن و ما گوت خیر زفری و خدای ما دعای ما جی آنین و جی حتی ای روشی امون روشی خواده گرن ام گل گل که بازیا تلویزیون فضایی کردی بکن هاتی ناف ما و احتمام دایوی ملت ما از دیتش اکی بوشن بو همی ازدیا دیتش اکی بوشن بو همی ازدیا لسال حشتی رکلام سر ازدیا ممنوع بو حکمت حریم کردستان ام آزاد کرن و رکلام و مکتب ولغات تا ازي وحمي زمان ما درس اولا ما ودري بابر لزمان صدام ولزمان ملك ولزمان هر حكمة عربية سر حكم ريكلام ابنابي ازيا قد اغبو و ايرم ازي دي بام ام بيز ام بي تشتي بزام بن حكمة قنجا حكمة هريمي هر و هر و هر بسر شافا و سر سرا هلجرن اصطلاف الازيا ترحمات كم ولات عراقي حمات كم قالك سر شافا تنوبا روجيت مانا يعني عندك روجيه مهمه إذا سري صالة مهمة ويا روجيا أمسي روجيا دينو روجا شاري أم كينا عيد روجا سيشن برادين ويا شارشن بيا بيشن بيا إني أم كينا عيد وصار بارت أب ججنامة يا روجين إزي يعني أزداي قالك كفنارة يعني بري 4000 سالة وصار يا إزد يا همو زان جدرت ديروكيشي همو خيابون وديار بون کو ازدی روش پریزن یعنی قدسیتگه پیروز روش للایمه چنکو بی روش جیان ل عرضی خود چه جیان نابه یعنی نه دخل نه دان نه انسان نه حیوان یعنی نه دخل و نه گیا نه گل چه تشت البی دنیا العرضی خود بی روش ناجید جیان نابه بی روش به ججبر بیه که زمان کفنده هم ازدی سه چار روشه گلک باران هات قویتی روش بو تاریخ یا نبو روژا چاره کو روژا اینی بو روژ درکت وی روژ از ملت ازدای وی روژ بو خکرن عید هتان او ججنا بر دواما و گلک سپاس بو هاتنوا سپاس دکم از ججنا ازدیا پیروز کام یا هر چار پاچا ابرو ماماده بینه ویره کیفی خوشیا جبو ججنا ازدی عید ازدیا ابرو ججنا همو پیروز دکم شاشک سفینه روشا صوفیار روشا قیزگا کسی سر بخی مستجار روشا شاهی ها قیگیر قیگیر که جان زیرو کنی که جان زیرو خود خملی نش کیرو غردان او دعوت زگی نیب رویگم خواب مالا مخدیرو
شرف دینا شرف دینا و جدینه منا شرف دینا و شرف دینا شرف دینا و جدینه منا چه غربیه و چه قبله دک شمالیه و حال حالا سلطان زیه چه شرقیه و چه غربیه چه قبله دک شمالیه حال حالا سلطان زیه شرف دینه و جینه مله Sing a car.